گوندی ركاواو توب زاوایە لە قەزای دوکان. لێرە پرۆژەی راكێشانی ئاوی خواردنەوە بۆ دانیشتوانی ئەو دوو گوندە جێبەجێ دەکرێت کە لەلایەن حکومەت تاڵەبانیەوە بودجێی تایبەتی بۆ تەرخان کراوە. هاوڵاتیانی ئەو دوو گوندەش خۆشحاڵن بە جێبەجێکردنی پرۆژەکە و هیواخوازن لە داهاتوودا پرۆژە و خزمەتگوزاری زیاتریان بۆ جێبەجێ بکرێت. ئێمە وەکو دانیشتنی گوندی ڕکاوە هەم گوندی تۆبزاوەش ئەم پرۆژەیە دەنوێکە، یعنی چەند ساڵێکی بیرەکەمان بۆ کراوە، حوزش لێدراوە بوو، چاوەڕێی ئەم سوێندەمانە کردێتە خوارە بوو ماڵەکان بۆ تۆزیعات. ئێستاش دەستخۆشی لە کاقوبا دەکەم کە هەستاوە بەم پرۆژەیە لەسەر ئەشی خۆیەتی. ماوەی چەند ساڵێک بوو پرۆژەی دابینکردنی ئاوی خواردنەوە بۆ ماڵەکانی گوندەکانی ڕکاواو تۆبزاوا قۆناغی یەکەم و دووەمی تەواو کرابوو، بەڵام بەهۆی نەبوونی بودجەوە نەتوانرابوو قۆناغی سێهەمی جێبەجێ بکرێت کە ڕاکێشانی ئاوەکە بوو بۆ ماڵەکان. بەڵام لە ئێستادا ئەو پرۆژەیە چۆتە بواری جێبەجێکردنەوە لە قۆناغی کۆتاییدایە. ئێمە لە ڕێگەی پارێزگاوە لە ڕێگەی دیاری ئاوی دەوروبەری سلێمانیەوە، بەڵام لەبەرەوەی کولفەکەی زۆر بوو نەماتوانی جێبەجێکێن. بە سوپاسەوە من دوای ئەوەی ئەم گرفتم گەیان بە بەڕێز کاک قوبات جێگری سەرۆکی حکومەت بەڕێزیان بە سوپاس و بە خۆشحاڵیەوە ڕاستەوخۆ ڕەزامەندیدا لەسەر بودجەی یەکێتی نیشتمانی کوردستان ئەم پرۆژە جێبەجێ بکرێ. بە جێبەجێکردنی ئەم پرۆژە گرفتی ئاوی خواردنەوەی لەسەر جەم ئەم گوندی تۆبزاو و ڕکاوە نامێنێ. ئەوەندەی گوێمان لە خەڵکی سنووری گوندەکە کرد زۆر خۆشحاڵ بوون خەڵکی گوندەکان کە ماوەیەکی زۆر ئەو سنورە بی ئاوە بووە، بەڵام ئێستا توانراوە ئاویان بۆ دابینکەین و سەرەتای ئەم پرۆژێ توانم ئەگەڕێتوانێ بۆ ساڵی 2015 لە لێدانی بیری ئاوەکەی و هەتا دروستکردنی ئەم خەزانەی کە ئێستا لەلایەوە لێدوانە دەین جێبەجێ ماکرۆ، بەڵام بەم دواییە هیچ بودجەیەکمان نەبوو، نەمانتوانی تەواوی کێنیش لەسەر بودجەیەکی کە بەڕێز قایمقامی دوکان توانی لە ڕێی بەڕێز جەنابی جێگری سەرۆکی حکومەتەوە کە ئەو بودجەیە دابینکا بۆمان. دیارە لە ساڵانی ڕابردوو بەهۆی چەند قەیرانیەکەوە نەمانتوانی ئەم پرۆژەی جێبەجێ بکەین. قۆناغی یەکەم و دووەمی تەواو بوو، بەڵام قۆناغی کۆتایی کە بریتی بوو لە تۆڕی ناو گوندەکان و هەروەها هاوبەشی ماڵەکان مایەوە بۆ ئەم کاتە. دەستخۆشی لە کاقوبا دەکەین کە بەڕاستی هیمەتێکی زۆر چاچی بۆ کردین، دەستی خۆش بێت. وەک سەرۆکایەتی شارەوانی دوکانیش ئێمە چەند پرۆژەیەکمان هەیە بە چەند بودجەیەکی جیاوازی، چەند لە بودجەی وەزارەتی شارەوانی یاخود بودجەی پەترۆدۆلار کە کارەکان وەستاوە داواکارم لەلایەنی پەیوەندیدار لە حکومەتی هەرێمی کوردستان کە چەندین جار دووبارە ماکرێتەوە ئەو بجارەمان بۆ تەرخانگەن. گوندی ڕکاواو و تۆبزاوا لە قەزای دوکان زیاتر لە 150 ماڵی تێدایە و لە ڕابردوودا دانیشتوانی ئەم دوو گوندە سەرچاوەی سەرەکی ئاوی خواردنەوەیان ئاوی کانی و کارێزەکان بوو، بەڵام لە ئێستادا بەهۆی وشکە ساڵیەوە ئەو سەرچاوانە وشکیان کردووە. بۆیە دانیشتوانی ئەو دوو گوندە داوا دەکەن بە زووی ئەو پرۆژەی ڕاکێشانی ئاوی خواردنەوەیە کە لەلایەن حکومەت تاڵەبانیەوە بودجەی بۆ تەرخان کراوە بە زووی تەواو بکرێت و لە گرفتی کەم ئاوی ڕزگاریان بێت. هێمن کەمال، کوردسات نیوز، قەزای دوکان.